کاکە دەزانی چیە ئەوە ئێستاکە گەرم بووینە باوەڕ بکە کاک دامارەکی هەم باشن هەم باشن ئەنگۆش بەسوی هەنارم لۆ کردینە ژنەکە نییە لەگە ژەهرە ماری دەخورێ دەهەم پیاوەش چەند باشە. سەعدی ئەو شتانە ناخوا مەعتی کەس مەکە وتم تەڵاقی ئەدەی. نەخێر. تۆ بێدەنگ تۆ قسە نەکەی ئەوە بەینی ئێمەیە ها تەڵاقی ئەدەی. ئەی کوڕم. کاکە ئەو شەڕ مەڕە چیە؟ سەعدی. بەرێ. دە سبەی زووتر نیە کە تەڵاقی ئەدەی. کاکی بدە ڕاوەستێ ڕاوەستێ کاکە پەلەی مەکەن بە سەبری بە نەرمی. کاکی من با یەک مەسەلەتان لۆ بگێڕمەوە مەسەلەک هەیە زۆر زۆر بە قوەتە لەسەر ئەو مەوزوعەیە. سەعدی مەسەلەم ناوێ یەک شتم دەوێتن. بەڵێ. بە خۆت بە جەماعەت فەرموو بڕۆن دە دەرێ دەی. ئێمە دەچینە دەرەوە. یانی دەرمان دەکەی؟ یەکجا قسەی دەکەم. فەرموون. تۆ با کەس نەستە دەری. تۆ ئەمن بڕیار دەدەم لە هەناریش جیابمەوە و لە لیمۆش جیابمەوە. تەواو. تۆ واز لە هەموو شتێکی دێنم. واز لە شاری دێنم. چکە چاوم بەرایی نادا و شارێ ببینم. شەقامەکان هەموو یادگاری من و هەنار خانیە. جارێش کە کوبز بە پارچی شانەدەری. جارێش کە کوپس بە پارچی منارەی لیمۆ گیان. هەنار گیان. جارێش کە کو بچینە و شوێنە خۆشانای ئەو ڕێستۆرانتانەی ئابڵامینە. یادگاریەکان کۆتایی پێ هات. برایەکەم دام. عەزیزەکەی من دام. قوربانی و سمێڵانە دەبم. جارێش کە نامبینیەوە. چونکە وڵاتێ بەجێ دێنم و سەری خۆم وەردەگرم با بمرم. هەی بێوەفارێ وەڵڵا. بەرامبەر چیرۆکەکانم وەفات نەبوو. بەتش بزنە خۆتا. چی کە زەلامەک نییە پارەت بۆ هەڵێژی دەڕۆم. دەڕۆم با بمرم. با بمرم لە غەریبی با بمرم تەواو. سەعدی سەعدی وەستە. کاک دام. کورە مالە بەدرە فیلمی هیندیەوە چ بوو چ ڕوویدا؟ سەعدی من ڕازیم. یعنی ڕازیم بۆ پێکەوە بژین؟ وەی قوربان تاقم مادەم وایە لێک کۆڵانی نییە دوو خانی بەکرێ دەگرم و هەموومان لێک کۆڵانی دەژین نزیک بین. نا کاک زادی تخوا با لە یەک خانوو بژین بێ کاک دام ناتوان. تەواو. منیش با لەگەڵ لیمۆ لە یەک ژوور بخەوین کێشە نییە. کەواتە لە ناو یەک ماڵی دەژین دەیکەینە یەک ماڵ و یەک سەعدی. سەعدی کوڕە سەعدی. چێ؟ ئەم چ دەکەم لێرە؟ ئەی لە کوێی؟ ئەو چ دەکەی لێرە؟ ئەی لە کوێ بم؟ کە چێوە چوون؟ چێ؟ دەهام و. دەهام و چێ؟ بێ. بێ چێ؟ لێ لێ. لێ خوا لێ لە چێ چێ چێت دەوێ؟ چ بوو؟ یەعنی خەونم دیتیا؟ خەونت دیتیا؟ ساعەتە شت و نیوی بەیانیە یەک شتمان نیە لەو ماڵەدا دەهام تەلەفۆنی کرد وتی ئیشم پێتی بە عەجەلە بێ. باشە باشە تۆ بڕۆوە هاتم. نەخەویەوە ها. ئای لە خۆت غەریبی سەعدی باوەڕ بکە بە حەیاتی ئەو خەونەی کە دیتت نابتە ڕاستی.